بەداخەوە لە ڕۆژگاری ئێستاماندا کەم خێزان هەیە کە نەخۆشیەکی شەکرەی تیا نەبێت، زۆر بەداخەوە کە واڵێم جا لە مناڵانا بێ یاخود لە بەتەمەنەکانا بێ یان لە خانمانی دووگیانا بێ. بۆیە ئەمڕۆ باس لە نەخۆشی شەکرەکەین بزانین ئەو کەسانەی کە تووشەبن چۆن بتوانن ژیانێکی زۆر ئاسایی لە گەڵ نەخۆشەکەیا بەرنە سەر یاخود ئەو کەسانەی کە ئێستە تووش بوون و زۆر لایان قورسە پێیان ئەڵێین کە چۆن بتوانن ژیانێکی ئاسایی بە شێوەیەکی ئاسایی لەگەڵیا بژین و کۆنترۆڵی بکەن. لەگەڵ دکتۆر سیروان محەمەد کە بەڕێزیان پسپۆڕی نەخۆشیەکانی هەناوین. دکتۆر بەخێر بێی بانیت باش. زۆر سوپاس بانیت باش. دکتۆر باسەکەمان باسی نەخۆشی شەکرەیە با لە نەخۆشیەکەوە دەست پێ بکەین بزانین نەخۆشی شەکرە چیە؟ بەڵێ نەخۆشی شەکرە نەخۆشیەکی درێژخایەنە. کە چەنەها جۆری هەیە، بریتییە لە بەرزبوونەوەی ڕێژەی شەکر لە خوێندا بۆ ڕێژەیەکی دیاریکراو لە سەروو ئاساییەوە و بۆ ماوەیەکی دوور و درێژ کە ئەمێنێتەوە، چونکە بەرزبوونەوەی شەکر بە یەکجار ناوترێ نەخۆشی شەکرە، ئەبێ چەند جارێک پشکنین بکات و بەرز بێت و لەگەڵ ئەوەیا فەحسێکی سێ مانگی هەیە HbA1c پێ وترێ بەرز بێت. یان پشکنینی تر ئەوەی کە شەکرەکە لەگەڵ ئاوی خۆنەوە پشکنین دەکەن بە 2 سەعات بەرز بێت، ئنجا پێی دەوترێت نەخۆشی شەکرە، کە ئەم نەخۆشیە زۆر زۆر بڵاو بۆتەوە و ڕێژەی لە جیهاندا 480 ملیۆن کەس ئەبێت کە توش بووە، کە نزیکە بێتەوە لە نیو ملیار مرۆڤ لەسەر گۆی زەوی. بەداخەوە. باشە دکتۆر با بێینە سەر جۆرەکانی نەخۆشی شەکرە بۆی کە بیناسینەوە یەک بە یەکیان. خۆی زۆر نەخۆش یەت ئەڵێ دکتۆر من چ جۆرێکم هەیە؟ جۆرەکانی زۆرە بەڵام دوو جۆری سەرەکیمان هەیە، جۆری یەک کە زیاتر لە مناڵ و تەمەنە کەمەکانا ڕوو ئەیا و جۆری دوو ئەوانەی کە سەروو 30، 35 ساڵ و کێشیان زۆرە، ئەمە جۆری دوو زیاترە. زۆربەی 90% جۆرەکان یانی لە جۆری دوون، 10% لە جۆری یەکن کە جۆری ئەوەی کە پێی ئەڵێ مناڵ تووشی ئەبێت. شەرتیش نییە هەر مناڵ تووشی بێت، لە گەورەشا هەیە. هەمانە دوو جۆری ترمان هەیە کە لاوەکین، کە جۆری یەکەم لە بە تەمەنا دروست ئەبێ، جۆری دووەمیش لە مناڵە کە MODY پێ وترێ یەکێکیان، ئەوی تریشان LADA LADA Late Autoimmune Diabetes. بەڵام جۆری تریشمان هەیە لە کاتی دووگیانیە، تەنها لە کاتی دووگیان بوونە ئافرەتی دووگیان شەکرەکەی بەرز ئەبێتەوە و پاش ئەوەی کە مناڵەکە لە دایک ئەبێت زۆربەیان نەخۆشیەکەیان چاک ئەبێ، بەڵام ئەگەر چەند جارێک دووبارە بێتەوە لە کاتی دووگیانیا ئەم جۆرەشیان ئەبێت بە شەکری دایمی و لە جۆری دوو. جۆری تریشمان هەیە چەند هۆکارێکی تر هەیە لە پشت نەخۆشی شەکرەکەوە، بۆ نموونە نەخۆشی غودە، نەخۆشی تێکچوونی ژێر مێشکە ڕژێن، نەخۆشی کۆرتیزۆڵ بەرزبوونەوە، ڕژێنی ئەدرینالین کە زیادە ڕێژێ، hypercortisolism، یان ئەو زەلامەی کە کۆرتیزۆڵ بەکارێنێ بۆ هەر هۆکارێ بێ، ئەمانە شەکرەیان بەرزەبێتەوە، بەڵام بە نەهێشتنی یان نەخۆشی پەنکریاس، گرێی پەنکریاس، هەوکردنی پەنکریاسی درێژخایەن، ئەم جۆرەیان بە چارەسەرکردنی هۆکارەکەی شەکرەکەی نامێنێ. شەکرەکەی نامێنێ. ئەمە جۆرێکی تایبەتە پێی وترێت secondary diabetes، یانی شەکرەی لاوەکی. هۆکارەکە لابەیت شەکرەکە نامێنێ. زۆر نەخۆش ئەڵێ دکتۆر شەکرەکەم نامێنێ، هەنێ نەخۆش شەکرەی نەماوە. ئەمە بریتیە لەو جۆرانەی کە هۆکارەکەی دۆزراوەتەوە و چارەسەرەکەی کراوە، بەڵام بە شێوەیەکی گشتی هۆکاری شەکرە دیار نییە، بۆیە جۆری چ جۆری یەک چ جۆری دوو مەسەلەن چارەسەرکردنەکەیان درێژخایەن ئەمێنێتەوە بەس چارەسەرە، بەڵام وەکو ئەوەی بڵێیت کە نەمێنێت ئەمە تەنها لە جۆری دووەما پێی وترێت کۆنترۆڵ ئەکرێت، جۆرێکیان هەیە کە جۆری دووەم بە گۆڕینی ستایلی ژیان و کێش دابەزاندن و خۆراک پارێزەکان نامێنێت کە دوایی باسی ئەکەین. بەڵام جۆری یەک بەردەوام ئەبێت کە ئەوەی کە ئیعتیماد دەکاتە سەر ئینسۆلین ئەبێت دایم ئینسۆلینی لێ بدرێت، چونکە پەنکریاسیان بە تەواوەتی تێکشکاوە، ئەو خانانەی کە مەسئولن لە دروستکردنی ئینسۆلین، لەبەرئەوە ئینسۆلین لە لەشیان نەماوە و ئەم جۆرەیان بێ هەتا هەتایە چارەسەر وەرگرێ و ئینسۆلین وەرگرێ. درێژخایەنە بەڵێ. ئەمە جۆرەکانە بە شێوەیەکی گشتی، بەڵام بە شێوەیەکی تایبەت ئێمە جۆری دووەم کە زۆر زۆر یانی بڵاوە 90% حاڵەتەکان جۆری دووەمە و خەڵکیش ئەمەیە کە تەئسیر لە ژیانی خەڵکەکا زیاتر. جۆری یەکەم ئەویش هەر کێشەی زۆر دروست ئەکات بەڵام. وەکو جۆری دووەم نییە. باشە دکتۆر ئێمە هەوڵەین هەمیشە لە ڕێگەی بەرنامەکانمەوە ئەو هۆڵانە ڕاست بکەینەوە کە لەناو خەڵکا باون و ئەوترێ ئێستا وتت تەنها ئەو جۆرەیان کە لاوەکییە و هۆکارێک هەیە بۆ دروست بوونەکەی بۆ نمونە نەخۆشیەک هەیە بۆ دروست بوونەکەی تەنها ئەویان چارەسەر کرێ ئەوانی تر درێژخایەنە درێژخایەنە و ئەمێنێتەوە. بۆی بینەرانی خۆشەویست جوان تێبگەن بەڵێ. ئەوەی دووگیانەکەش نیوەیان چاکە بن دوای مناڵ لەدایک بوونەکە نامێنێت بەڵێ. بەڵام ئەگەر دووبارە بووە بۆ نموونە لە سکی دووەما ئەوە ئیحتیمالی هەیە ئەگەر چەند جارێ دووبارە بێتەوە لە دوای چەند ساڵێک شەکرەکەی تر بەردەوام بێت خۆی دوای ئەوەی کە مناڵەکە دایکە بێت نامێنێ ئەویش. بەڵێ. بەڵام مەترسی تووشبوون بە جۆری دووەمی شەکرە ئەوەی کە باسمان کرد جۆری یەکەم نا ئەوەی کە لەسەر ئینسۆلینە جۆری دووەم کە لە بەتەمەنەکانا ڕۆیە ئەم جۆرەیان ئەبێ بەوە لە سا پەنجایان لە سا پەنجاشیان چاک ئەبێتەوە بۆیە ئەمە ئەوانەی کە شەکرەیەک جارێ دوو جار لەسەر سک تووشیان ئەبێ ئەڵێن بەشکم محاوەلە بکات مناڵی تر نەبێ بۆ ئەوەی جارێک تر بەرز نەبێتەوە مەترسیەکە زیاتر ئەکات تا زیاتر بێ سکەکان و هەموو جارێ شەکری تیا بێت مەترسی تووشبوونەکەی لە دواڕۆژا بە جۆری دووەم زیاتر ئەبێت. باشە دکتۆر با باس لە هۆکارەکانی تووشبوون بکەین زۆر ئەوترێت ڕەنگە کێشزایی ڕەنگە خواردنی شەکری زۆر هۆکارەکان چین بۆ تووشبوون بە نەخۆشی شەکرە؟ خۆی هۆکاری سەرەکی بە تایبەتی جۆری دووەم کە باوترین جۆرە نەزانراوە. نەزانراوە بەڵام پێی ئەوترێ بۆماوەیی یانی لە دایک و باوکەوە مێنێتەوە یانی ئەمە هۆکارە سەرەکیەکەیە ئیتر باقیاتەکەی هۆکارەکەی نەزان کە تۆ هۆکارەکەو زانی ئەچی چارەسەری ئەکەی ئەبێ بە جۆری لاوەکیەکە بۆیە لەبەرئەوە ئەگەر هۆکار هەبێت ئەبێ چارەسەری کەیت ئەوە جۆرە لاوەکیەکەیە و کە نسبەیەکی زۆر کەمی شەکرە پێک دێنێ جۆری دووەم کە باوترین جۆریانە هۆکارەکەی نەزانراوە و ئەگەڕێنرێتەوە بۆ دایک و باوک یانی بۆماوە لە فامیلەکەیا. جۆری یەکەم کە جۆری ئەوەیە کە لە مناڵە دروست ئەبێ ئەمیش هۆکاری بۆماوەی دەوری هەیە بەڵام نیو ئەوەنەی جۆری دووەم. بەڵام زیاتر ئەوترێت جۆری یەکەم لەوانەیە پەنکریاس لە مناڵیا بەهۆی ڤایرۆسێکەوە یانی تووشی کێشەیە بووبێت و ئیتر ئەو خانانەی کە beta cell ی پێوترێت لە پەنکریاسا ئینسۆلین دروستەکا ئەو خانانە تێکەشکێن لەبەرئەوە هەر بەوەشە جیایەکەینەوە لە جۆری دووەم کە بینین خانەکانی پەنکریاس ئینسۆلین ناڕێژن و چەند تێستێک هەیە GAD و ئەم شتانە anti GAD و ئەوانە کە بۆ یەکرێت دەرەکەوێت کە ئەمە زیاتر لەگەڵ جۆری یەکەمە ڕوا و پەنکریاس هیچ ناتوانێت ئینسۆلین بڕێژێت ئەم جۆرە هۆکارەکەی کەمێک پەیوەندی بە ئەڵێن جۆری شیرەکە و ئەمانە و یانی لە پێشتریان و شیری مانگا کە بەکارهێنرابێت لە مناڵە بۆ بۆی بەکاربێنن لەوانەیە ئەو یان توشبوون بە ڤایرۆسێک ئەمانە هۆکار بن بەڵام غەیری ئەوە هۆکاری تر نەدۆزراوەتەوە بۆ بەڵام ئەگەر جۆری لاوەکیەکە حساب بکەین هەوکردنی پەنکریاس و سەڕەتانی پەنکریاس و ئەمانە ئەمە جۆری لاوەکیە چارەسەرکردنی نەخۆشیەکە نەهێشتنی کەواتە تەنها هۆکار دیار بێ زۆر وازح بێ جۆرە لاوەکیەکەیە کە ئەبێتە هۆی شەکرە و دیار نەمان. حەملیش یەعنی دووگیان بوون ئەمەش یەکێکە بە هۆکار دانرێت لە تووشبوون بە جۆری شەکرەی سەر حەمل ئەویش ئەوەیە کە پێی نازانێ هەتا دووگیان ئەبێ کە دووگیان بوو نامێنێ دووگیان بوو تووشە بێ کە مناڵەکەی بوو نامێنێ ئەو کاتە دەرەکەوێ ئەمە هۆکار جۆری جۆری تایبەتە جۆری دووگیان بوون بە ئەمجا تووشبوون بە شەکرە چونکە کە نامێنێ مناڵەکە لە دایکە بێت شەکرەکە نامێنێ کەواتە هۆکارەکە چیە دووگیانێکەیە بەڵێ. بەڵێ ئەمە هۆکارەکان بە شێوەیەکی گشتی. باشە شتێکی گرنگ زۆر زۆر باس کەین ئەویش نیشانەکانی نەخۆشی شەکرەیە بۆی کە هەموو کەسێک وشیار بێت لەسەر ئەوەی کە دوور با ڕۆژێ لە ڕۆژان ئەو نیشانانەی دی لە خۆیا بچێ بەلای پزیشکی پسپۆڕ. بەڵێ نیشانەکان بە شێوەیەکی گشتی لە جۆری دووەمە کە باسی ئەکەین جۆری یەکەم نیشانە زووتر دەرەکەوێ جۆری جۆری یەکەم جۆری دووەم نیشانە لەوانەیە چەند ساڵێک هەر هەستیشی پێ نەکات لەوانەیە نیوەی نەخۆشەکان تەنها لە کاتی پشکنینە دەرکەوێت شەکرەیان بەرزە کەواتە نیشانە لەوانەیە نەبێت بەڵام بە شێوەیەکی گشتی نیشانەکان بریتین لەوەی کە نەخۆشەکە زۆر تینووی ئەبێ خاستەن جۆری دووەم باس ئەکەین ئاو زۆر ئەخوات میز زۆر ئەکات کێشی دائەبەزێت، دایمە دەمی وشکە و لەگەڵ ئەمانەشا لەوانەیە بەرچاو تەڵق بوون هەبێ، بێهێز بوون دروست ببێ، ئەمانە هەمووی دروست بە شێوەیەکی گشتی شەوان چەند جارێک هەڵەسێ بۆ میز، ئەمانە هەمووی نیشانە سەرەکیەکانن کە لەناو شەکرەیا دروست ئەبێ جۆری دووەم. جۆری یەکەم مناڵەکە میزکردنی زۆر زۆر زیاد دەکات. کێشەکەی زۆر زۆر زیاتر دابەزێت، زۆر زۆر بێهێزە بێت، ئاوێکی زۆر زۆر ئەخواتەوە، عەینەن شت نیشانەکان جۆری دووەم، بەڵام ئەمان خۆیان زەعیفن لە ئەساسا. جۆری دووەم خۆی وەزنی هەیە و وردە وردە کێشی دابەزێت کە تووشی شەکرە بێت، بەڵام جۆری یەکەم ئەوەیە نیشانەکان زووتر دەرەکەوێت، زووتر پێی ئەزانن کەسوکارەکە زووتر پشکنینی بۆ ئەکەن. نەخۆش هەیە جۆری دووەمی هەیە ئەچێ بۆ دکتۆری چاو، چاوی کز بووە، فەحسی چاو ئەکا، نیشانەی چاوی تیا دەرکەوتووە، کەچی دکتۆرەکە کە سەیرەکا نیشانەکانی شەکرە هەیە لە شەبەکیەی چاو ڕوویاوە، ئەینێرێ بۆ فەحسی شەکر، سەیرەکا شەکرەکەی زۆر زۆر بەرزە و سێ مانگی زۆر، ئەو کاتە لای دکتۆری چاوەکەوە تەشخیس ئەکرێ. هەیە ئەچێ بۆ ئازاری قاچ گەشتۆتە دەمارەکە، هەیە تووشی نەخۆشی دڵی کردووە. ئەم نوع شێوازی هاتن بۆ لای هەیە بە التهاباتێکی زۆر هاتووە، التهابی میزی هەیە بۆ نموونە هەوکردنی میزەڕۆ دەچێ فەحسەکە سەیرەکە شەکرێکی زۆر لە میزەکە دوای فەحسی بۆ ئەکەن ئەبینن شەکرێک کەواتە هەوکردنی گورچیلە، چاو کزبوون، جاری وایە نەخۆشی نەخۆشی دڵ بە نەخۆشی دڵ جاری وایە بە نەخۆشی ئازار لە قاچی ئەچێتە دکتۆری ڕۆماتیزمە و دکتۆری مێشک و دەمار بەڵام لە ئەخیرا دەرەکەوێت کە ئەمە نیشانەکانی شەکرە بووە هێنایەتی بەڵام بە شێوەیەکی گشتی بۆیە فەحس پشکنین دروست بووە لە ساڵانە پشکنینی خۆن مرۆڤ خۆی کە ساڵانە لە 40 ساڵیەوە چونکە شەکرە یان زەخت یان هەر نەخۆشی تر کە هەیە لەوانەیە نیشانەی نەبێت. ئێ باشە بەڵێ. بۆیە بە پشکنین دەرەکەوێ ئەگەر بین بین خاسەتەن ئەوانەی کە لە عایلەکەیانا لە خێزانەکەیانا نەخۆشی شەکر زۆرە باشترە ئەوانە لە تەمەنێکی زووترەوە پشکنینی ساڵانە بکەن بۆ شەکرە و ئەگەر هەر نیشانەیەکیش لەمان دەرکەوت یەکسەر پشکنین بکەن. بەڵێ باشە باسی پشکنینت کرد چەنێ جارێ ئێمە پێویستە پشکنین بکەین بۆ کەسێکی ئاسایی بۆ کەسێکی تەمەنی هەبێت ئەو پشکنینانە چین کە پێویستە بیکەین و تایبەت بێت بە شەکرەوە؟ بەڵێ پشکنینی شەکرە خۆی کە گەشت مرۆڤ گەشتە 40 ساڵ ئەمە گەر لە خێزانەکەشیا شەکرە نەبێ 40 ساڵ ساڵ ئیتر ساڵ کە گەشتە 40 ساڵ ساڵانە پشکنینی گشتی ئەکات یەکێک لەو پشکنینانەش شەکرەیە شەکرە کە چەوری فەحسی گورچیلە زۆرە بەس یەکێک لەوانە نیشان فەحسی پشکنینی شەکرەیە کە ڕێژەی شەکرە لە برسێتیمان هەیە و دوو سەعات دوای نان خواردنمان هەیە. جاری وا هەیە ئەوەی برسێتیەکە زۆر جار تەبیعیە نابێت پشتی پێ ببەستین ئەوەی کە هەشت سەعات هیچی نەخواردووە دەبێت پشکنین زیاتر بکەین بۆ ئەوانەی دوو سەعات دوای نان خواردن. ئەگەر ئەوەش هەر گومانی لا دروست کردین ئەبێ فەحسێک هەیە 75 گرام گلوکۆز شەکر ئەخرێتە خورداکە ئەخورێتەوە و لە سەعاتی سفر و نیو سەعات و سەعات و دوو سەعاتە پشکنینی بۆ ئەکرێ ئەو کاتە دڵنیا بینەوە کە ئەمە شەکرەی هەیە نا، بێجگە لەوانەش کە نیشانەیان تیا هەبوو ئەبێ فەحسی سێ مانگی هەیە HbA1c ئەوەش یەکێکە بێت لە criteria کان، ئێمە چەند criteria یەک هەیە هەڵیان ئەبژێرین دوان هەبێت لەم چەند criteria یە مەسەن بە برسێتی بە تێری دوای خواردنەوەی شەکرە خواردنەکە لەگەڵ HbA1c دوان لەمانە هەبێت. ئەمە پێی وترێ نەخۆشی شەکرە. من تەبعەن شەکرە ئەگەر بە برسێتی ئەوسا ئەیانوو سەودە ئێستا لەسەر تێپەڕێ دوو جار ئەمە بە شەکرە حسابە یان بە criteria یەک بە برسێتی ئەوە برسێتی بە تێری لە 200 تێپەڕێ لە 200 تێپەڕێ مەرحەلەیەکمان هەیە پێش ئەم مەرحەلە نەخۆش ئەڵێ ئەڵێ دکتۆر من نانم خواردووە بەس دوای دوو سەعات 170 بووە ئەمە چیە ئەمە شەکرەیە ئەڵێم نەخێر ئەمە مەرحەلەیەکی پێش شەکرەیە لە 140 بۆ 200 ئەمە پێی ئەڵێن ئیتر حدود گەشتۆتە سنووری ئەوەی کە تووش ببێت لە سەش بۆ 125 یش ئەمەش دیسان پێی وترێت سنوور یانی تەحەمولی شەکری یان تەحەمولی ئەو جۆرەی کە شەکر ڕاگرتن لە لەشا تێکەچێت کە گەشتە 40 بۆ 140 بۆ 200 ئەمە بەڵام خۆی بە تەنها HbA1c ئەو سایانە لە سحەو زیاتر بێ ئێستا لە شەش point چوارەوە بەرەو ژوور ڕێژەی شەکری سێ مانگیەکە. بەڵێ سێ مانگەکەی پێ ئەڵێن تەراکومی ئەمە لە شەش point چوار تێپەڕێش کەواتە تۆ دوان لەمانە هەبوو ئەمە شەکرە بە برسێتی لە 125 تێپەڕێ بە تێری لە 200 تێپەڕێ لە بە سێ مانگیەکە لە شەش point چوار تێپەڕێ یان شەش point پێنج بەرەو ژوور و لەگەڵ ئەوەشا ئەگەر هەر ئەمانە گومانی دروست کرد ئینەکەی 75 غرام شەکرەکە کە ئەکرێتە ئەکرێت و ئەوەش لە 200 تێپەڕی ئەمەش بە شەکرە حسابە دوان لەم چوارە ئەمە بە شێوەیەکی گشتی بەڵام چۆن بکرێت وەک وتمان ساڵانە لە تەمەنی 40 ساڵی ئەگەر هیچ نیشانەیەکیش نەبێت بەڵام هەر نیشانەیەک هەبێ ئەگەر لە 30 ساڵیش هەبێ لە 20 ساڵیش هەبێ ئەبێ پشکنین بکرێت خۆ هەموو کەسێک کە ئاو بخواتەوە زۆر مانای شەکرە نییە. هەیە حاڵەتێکمان هەیە وەکو هستریا وایە حاڵەتێکی دەروونیە ئاو زۆر زۆر ئەخوا و شەکرەشی نیە. نەخۆشی ترمان هەیە diabetes insipidus تێکچوونی هۆڕمۆنێکە لە ژێر مێشکا ئەمیش دیسان ئاو زۆر ئەخواتەوە. ئەمە مانای ئەوە نیە شەکرەیە بەڵام چۆن جیایکەینەوە ئەبێ بێتە لای دکتۆر پشکنین بکات بە پشکنینەکان بەو شێوەیە دەرەکەوێت کە تووشی شەکرە بوو سێ مانگ جارێ پشکنین بکات پێش ئەوەی تووش بێت ساڵانەیە یان کە نیشانەی هەبوو کە تووش بوو ئەبێ سێ مانگ جارێ هیچ نەبێ بۆ پشکنینە سێ مانگەکە بکات بۆی بزانێت کۆنترۆڵە یان کۆنترۆڵ نیە. ئەوسا یانی لە خوار حەوتەوە باشە ئێستا ئەڵێ بێ لە شەش و کەمتر بێت بۆ کۆنترۆڵ. بەڵێ. ئەمەش بە نسبەت پشکنینەکانەوە پش بێجگە لە پشکنینی شەکر ئەوانەی کە شەکریان توشە بێ بێ پشکنینی پەستانی خوێن بکەن لەوانە زەختیشی لەگەڵیا هەبێ هەر پێی نەزانیبێ فەحسی چەوریەکان گورچیلە یوریا و کراتین بۆی بزانین ئایا تەئسیری کردووە لەسەر گورچیلە ساڵانە فەحسێکی چاو ئەبێ بکات فەحسێکی چاو پشکنینی چاو بێ دکتۆری چاو ببینێ بۆی بزانێ تەئسیری لە شەبەکەی کردووە یان نا، فەحسی میز ساڵانە ئەبێ بکا بزانێ ئایا پرۆتین فڕێیە یان وەزیفەی تێکچووە، چەند حاڵەتێک هەیە لەناو میزا دەرەکەوێ، یانی بە شێوەیەکی گشتی بێجگە لە ئاگابوون لە پەیوەندی دکتۆری مەسەلەن دەمار، مێشک و دەمار بۆ ئەوەی بزانێ تەئسیری لە دەمارەکانی قاچی کردووە یان نا، ئەمەش پشکنینی بەین بەین ئەیکات بە پێی پێویست. بەس بە شێوەیەکی گشتی ساڵانە. بۆ خەڵکێک کە شەکرەی نەبێ، بەڵام ئەوانەی کە شەکرەیان هەیە بێجگە لە پشکنینی شەکرە و سێ مانگی ئەبێ ساڵانە دکتۆری چاو و دکتۆری مێشک و دەمار لەگەڵ فەحسی پشکنینی میز بکەن. باشە دکتۆر مەرجە ئەوانەی کە نەخۆشی شەکرەیان هەبێت تەنها شەکرەیان بەرز بێتەوە کەواتە ئەو کەسانەی کە شەکرەیان دابەزێ ئەوان چیە؟ ئەوانەی کە شەکرەیان دابەزێ ئەگەر ئەبێ بزانین ئایا خۆی شەکرەی هەبووە یان نا؟ ئەوەی کە دابەزێت ئەگەر شەکرەی هەبووبێ ئەبێ بۆ دەرمانەکانی شەکرە بگەڕێ. بەڵێ. بۆ دەرمانەکانی شەکرە بگەڕێیت بۆ نموونە دەرمانی زۆر بەکارهێناوە ئینسۆلینی زیاتر لە خۆیاوە هەرچەنە خەڵکی ئێمە ڕقی لە ئینسۆلینە. ڕاستە ئەڵێ پێی ڕایم قسەیەک هەیە. ئەڵێ خەڵم خۆ ئالوودەبوون نییە بە دەرمان ئەمە ئەمە دەرمانێکە زۆر پێویستە چونکە ئەگەر کۆنترۆڵ لە دەست بەیت بە بە حەبەکان ناچارە بیت لە ئەخیرا بگەڕێیتەوە بۆ ئینسۆلین. لەبەر ئەوە ئەوە دابەزینەکە ئەگەر نەخۆشەکە دەرمانی بەکارهێنا ئەگێڕێتەوە بۆ زیاتر بۆ هۆکاری دەرمان یان ئەوەی کە خواردنی باش نەخواردووە دای دەرمانەکە هەیە ئینسۆلین بەکارێنێ دوای بیرێ چێ نان خوا ئێمە لەپەر داوەزێ ئەمە پێی وترێ پەیوەندی بە دەرمانەوە ئەمە ئەبێ لێی بکۆڵرێتەوە بزانی هۆکارەکە چییە دەرمانیش هەیە خۆی زۆر دایەبەزێنێ ئەبێ ئەو نەوعانە وەکو سەلفەنال یوریاکان دائۆنیل و کە ئێستاش خەڵکی ئێمە لایەزال بەکاری ئەهێنێت و زۆر دەرمانی تازە هاتووە ئێمە ئامۆژگاری خەڵک بکەین کە دەرمانە باشەکان بکاربێنن کە ئێستا شەکر دانابەزێنن ئەمەش هۆکاری ترە بەڵام هەیە شەکری دابەزێ بە بێ ئەوەی شەکری هەبێ ئەمە spontaneous hypoglycemia پێ با تێکەڵی نەبێ لەگەڵ ئەوانەی کە شەکرە ئەمەیان ئەبێ هۆکارەکەی بدۆزیتەوە چارەسەری بکەی موشکیلە لە جگەرەیە لە گورچیلەیە لە پەنکریاس هەیە لە هەر شوێنێکا هەیە کە بێتە هۆی بۆ نمونە وەرەمێکی پەنکریاس هەیە ئینسۆلین دروست دەکات insulinoma هەر ئینسۆلین ئەڕێژێ ئەوە لە پڕ دایەبەزێنێ نەخۆش شەکرەشی نیە لەبەرئەوە ئەمە جیاوازە ئەمە دابەزینی شەکرەیە بەڵام بە شێوەیەکی گشتی ئەوانەی کە دابەزێت ئەوانەن کە شەکرەیان هەیە و یان دەرمانەکانیان زۆر وەرگرتووە یان خواردنیان باش لە کاتی خۆیان نەخواردووە ئەمانە بێتە هۆی دابەزین کە دابەزینیش کێشەیەکی گەورەیە ڕاستە. چونکە ئەگەر دابەزینی شەکرەکە فریای نەکەوی لە چەند دەقەیەکە لەوانەیە زەرەر بە مێشکی مرۆڤەکە بگەیەنێت. بۆ دابەزین ئەبێ وریا بن نیشانەکانی دابەزین کە زۆر گرنگە نەخۆشی شەکرە بیزانێ عەرەق بکاتەوە دەستی لەرزێ دەمی وشکە بێ گێژە بێ خەریکە ئەکەوێ لەو کاتەیا ئێمە پێیان ئەڵێین یەکسەر شتێک چکلێتێک شتێکی شیرین لاتەوە بێ دایمە پێشیان بێ هەیانە لە جانتاکانیان هەڵەگرێ چونکە نەوەکو لە دەرەوە ئەو تووشی ئەو حاڵەتە بێ خێرا ئەو وەرەگرێ و فەحسی شەکرەی بۆ ئەکەن ئەبینن کەمە ئەو کاتە ئەوە هەم چارەسەرێکی خێرایە هەم هۆکارەکەش دوایی بۆیە گەڕێت و بۆی ئەوە دووبارە نەبێتەوە هۆکارەکەی بۆ چارەسەر بکەین. باشە دکتۆر با باس لە خۆپارێزیەکان بکەین سەرەتا دوایش باس لە چارەسەرەکان ئەکەین. بەڵێ خۆپارێزی خۆپارێزی گرنگترین بەشە لە شەکرەیە چونکە ئێمە ئەگەر بێین بۆ خۆپارێزی لەوانەیە بێتە هۆی تووش نەبوونی بە تایبەتی ئەوانەی کە لە خێزانەکانیانە شەکرە هەیە چی بکەن باشە بۆ ماوەیەکە تۆ هیچی لە بەردەستا نەماوە بۆی توش نەبێ خۆپارێزی نەبێ ئەبێ یەکەم شت ئەوەیە کە ستایلی ژیانیان بگۆڕن یانی خۆراک وەرزش وەرزشێکی بەردەوام بکات بۆ ئەوەی کێشی بەرز نەبێتەوە خۆراکەکان دەستکا بە پارێز لەو شتانەی کاربۆهیدراتی زۆرە ئەمە برنجە ئەمە نانە ئەمە. شیرینیەکانە کەمی کاتەوە بە شێوەیەکی گشتی کێشی دابەزێنێ و وەرزش زیاتر بکا و خۆراکی سەوزەوات و شتەکانی تر زیاتر بخوا، ئەمە یان شەکرەکەمان بۆ دوا ئەخا یان لەوانەیە توش نەبێ ئەگەر دواشی نەخا، چونکە بیرمان نەچێ یەکەم چارەسەر پێش شەکرە بریتیە لە پارێز کە لە سا پەنجای خەڵکەکان بە وەرزش و گۆڕانی ستایلی ژیان و پارێز لە خواردنەکان شەکرەکەیان کۆنتڕۆڵ ئەبێ بە بێ ئەوەی هیچ دەرمانێ بەکار بێنن. بەڵام لێرە زۆر کەمم بینیوە خەڵک ئەم توانایی هەبێت. زۆربەیان پێیان ئەڵێین مەسکە شەکرەشیان. کەمێک حەزەکەی ئاو بخۆرەوە. زۆربەی ئەو کەسانەی کە تووشەبن لێرە، بۆیە لە سەرەتا لێم پرسیت کە پەیوەندی بە خواردنەوە هەبێ، زۆربەی ئەو کەسانەی تووشەبن حەزێکی زۆر زۆریان لە شیرینیە، من خۆم تێبینی ئەوەم کردووە. کل ممنوع مرغوب. بەڵێ. خۆی لەش داوای ئەکات. بەڵێ. موشکیلەکە ئەوەیە چ ئەوانەی کە زەختیان هەیە حەزیان لە سوێریە، ئەوانەی کە شەکرەیان هەیە حەزیان لە شیرینیە. ڕاست. ئەم حەزە تۆ ئەبێ بە قسەی نەکات، ئەبێ ئەو نەخۆشە کە تووش بووە بە قسەی نەکات. هەیە ئەڵێ بە شیرینی تووشی شەکرە ئەبی، شتی وامان نییە، یانی ئەگەر تۆ شەکرەو نەبێ شیرینی تووشی شەکرەو ناکا، پەنکریاس چالاکترە بێت و هیچ پەیوەندیەکی نییە بە ئەوەی تووش بێ، بەڵام نابێ ڕێژەیەک ببڕێ کە وەزنە زیاکە، یانی یەکێک لە هۆکارە سەرەکییەکان لە جۆری دووەمە کە ئەبێتە هۆی زووتر تووشبوون لەوانەی کە بۆماوەشیان تیایەتی یان ئەوانەش کە بۆماوەیان تیای نیە. یانی ئەوەی کە بۆماوەی نیە پرسیاری لێکەین ئەڵێ کەسمان شەکرەی نیە کەچی ئەم سەیرەکەین شەکرەی هەیە. هۆکار یەکێ لە هۆکارە سەرەکیەکان کێشیانە. کێشی زیا. پەیوەندی بە لەبەرئەوە کێشی زیا زۆر زۆر کێشەیە بۆ تووشبوون بە زەخت، بە شەکرە، بە نەخۆشی دڵ. لەبەرئەوە یەکەم شت کە لە چارەسەریش دەست پێکا ستایلە. بەڵام وەکو خواردنی شەکر و ئەمانە ئەگەر ڕێژەیە نەبڕێت ئەوەی قەڵەوی کات هیچ پەیوەندیەکی بە شەکرەوە نیە ئەمە ینەکەن وەکو هۆکار بەڵام بۆماوە هۆکاری سەرەکیە باسمان کرد بەنسبەت پرسیارەکەی تر ئەوەی کە خۆراکەکان خۆراکەکان یانی نیە خۆراکێک بڵێ ئەم خۆراکە توشی شەکرەت دەکات یان ئەمە ئەو پارێزێت نیە وەکو توشبوونی بدایەت بەڵام کە توش بووی چەند خۆراکێک هەیە بۆ نمونە سەوزایەکان ئەبێ بە زۆرتر بکە کاربۆیدرات کەمتر کاتەوە سەوزە و زەڵاتە و میوە ترشەکان و میوە سەوزەکان ئەتوانێت زیاتر بەکاربێنێ سێوی سەوزە بچووکانە ڕێواسە چوارەیە کێویە ئەمان ناتوانێت بەکاربێنێ زەڵاتە بەڵام نابێ بچێ بەلاو شیرینەکانە لەشی داوایەکە حەز لە برنجەکە ناتوانێت برنج لە چوار بۆ پێنج کەوچک تێپەڕێنێ شەکر نابێ بە هیچ شێوەیە شەکری سادە نە لە قاوە نە لە هیچ شتێکا بەکار بێنێ. شەکری سپی مەبەستە. شەکری سپی یانی یانی شەکری سپی بە هیچ شێوەیە هەر قاوەیەکەشی هیچ جۆرە شەکرێک نابێ بکاتە ئەو شتانەی کە بەکاری ئەنێ. شلەش لە سەوزەکان ئەتوانێ بەکار بێنێ بۆ نموونە سپێناغە، کولەکەیە، بامیە، سڵقە، دوور کەوێتەوە لە فاسۆلیا و پەتاتە و نۆک و نیسک و ئەمانەی کە نیشاستەیان زیاترە. مریشک و ماسی ئەتوانێ بخوا بەڵام دوور کەوێتەوە لە گۆشت لەبەر هۆکاری چەوری و شتەکانی تر کە ئەمانیش لەگەڵ شەکرەکەیا بن بە هۆکارێکی تر بۆ تووشبوون بە نەخۆشی دڵ. باشە ئەو کەسانەی کە نەخۆشی شەکرەیان هەیە ئیتر هەر جۆرێکی بێ ئەتوانن ژیانێکی ئاسایی بژین و بە تەواوەتی کۆنترۆڵ کرابێ لەگەڵیا؟ بەڵێ یەکەم شت ئەبێ ئەم قەناعەت کا کە شەکرەیەتی خواردن جیاکاتەوە ستایلی ژیانی بگۆڕێ ئەمە کێشەی گەورەی نەخۆش خۆی ئەتوانن تۆزێ قورسە بەس ئەیتوانن زۆر کەس کردوێتی و زۆر سەرکەوتوو بووە و چەنەها نەخۆشم هەیە وازی لە دەرمانیش هێناوە یانی دەرمانەکەی کە ستایلەکەی دەست پێ کردووە خراوەتە سەر دەرمان دەستی کردووە بە ستایلی گۆڕینی خواردن و وەرزش سەیرەکەی شەکرەکەی وردە وردە دابەزیوە. حەبەکەمان بۆ کەم کردۆتەوە دوای وەستانومانە ئێستا بەس بە پارێز توانیوێتی کۆنترۆڵ کەواتە 50% خەڵک بە وەرزش و گۆڕینی ستایلی ژیان و خۆراک ئەتوانن شەکرەکە کۆنترۆڵ کەن ناتوانین بڵێین نامێنێت پێی ئەڵێین کۆنترۆڵ 25% ی نەخۆشەکانی تر زۆربەیان دەرمانی حەب و دەرمانی ئەوێ 25% ەکەی تر لە ئەخیرا ئەگەینە ئەوەی کە پێویستیان بە ئەنسۆلینیش ئەبێت. ژیانی ڕۆژانە ئاسایی ئەتوانن بەس ئەگەر خۆیان بتوانن بگرن ئەو خۆراکانەی کە خراپە نەیخۆن ئەو ڕێنمایانەی کە دکتۆر دایناوە بۆ دابەزاندنی کێش و کەمکردنەوەی مەترسیەکانی شەکر و مەترسیەکانی نەخۆشەکانی تر ئەو ڕێنمایانە جێبەجێکەن نەخۆشی وەکو من و تۆ بێ بژی خواردنیش دوایی ئەخوا ئەگەر وەزنی زۆر بێ ئێمە ئەو خواردنانەی وزەی زۆرە بۆی کەمەکەینەوە ئەبێ ماوەیە تا کێشی تەبیعی دوایی خواردن زۆر خواردنە ئاساییەکان ئەتوانێت بخوا بەس تەنها ئەوانەی کە شەکری زۆریان تیایە یانی کە کاربۆیدرایت زۆریان تیایە ئەوان نەخۆن ئەوانەی تریان کە وەزنیان کەمە خواردنی زۆر ئاسایی بۆ دانرێت تەنها ئەوانەی لێ جیاکرێتەوە کە شەکرەی زۆر. زۆرە یان کاربۆهیدراتی زۆر لەبەرئەوە ستایلی ژیانیان بتوانن بگۆڕن وەکو خەڵکێکی ئاسایی ئەتوان بژین بەس بە شەرتێک ئەو شتانەی کە دکتۆر بۆی دانێ بۆ نمونە زۆربەی نەخۆش ئینسۆلینی بۆ دانێت ئەڵێ دکتۆر حەزم لێی نیە ئێ ئەوە ناتوانێ وەکو من و تۆ بژی. زۆربەی نەخۆش ئەڵێن خواردنە جیا کەرەوە و ئەمانە مەخۆ، ئەڵێ دکتۆر وەڵا من هەر دانیشم لەگەڵ جەماعەتە عەینەن ئەوان نان ئەخۆن. ئێ ئەوە ناکرێ. ئەمە ئەبێ شێوازی ژیانیان ئەم چاودێری کردنی قاچیانە بۆی برینار نەبێ چونکە برینیان درەنگ چاک دەبێ. ستایلی ژیانیان ئاگایان لە چاویان بێ ساڵانە پشکنین بکەن. پشکنینی دڵ بەین بەین بکەن بۆ ئەوە مەسەلەی نەخۆشیەکانی دڵ چونکە هۆکاری سەرەکی مردن لە نەخۆشی شەکرەیە بیرمان نەچێ ئەگەڕێتەوە بۆ گیرانی دەمارەکانی دڵ و نەخۆشیەکانی دڵ پەیوەندی بە جاری وا هەیە مەسەلەن توانای جەستەیی و جنسیان دابەزێ بێ چارەسەری ئەوەش بکەن ئەویش هەر بە کۆنترۆڵکردنی شەکرەکەی چەندان کە هەوکردنی میز و میزەڕۆ ئەبێ زوو چارەسەر بکەی بەڵام وەکو بڵێی وەکو من و تۆ ناتوان بژین ئەتوانن بژین هەمووی چارەسەری هەیە بەس ئەبێ ئەم لەگەڵ هەموو یەکێکیانە بڕوات چی پێ وترێ بیکات ئەتوانێ زۆر زۆر ژیانێکی ئاسایی باتە سەر. باشە زۆر بە کورتی باسی چارەسەرەکان بکەین دکتۆر چونکە زۆر کاتمان نەماوە. چارەسەرەکان چارەسەرەکانی شەکر بریتیە لە دەرمان لە جۆری دووەمە و لە سا پەنجای باسمان کرد ستایلی ژیانە بەڵێ. دەرمانەکان، ئەگەر دەرمانەکان چەند جۆرێکمان هەیە، جۆرە نوێکان بەکاربێنن، مێتفۆرمینی تیایە، دەرمانی تازەمان هەیە، سیتاگلپتین و ئەنواع جۆرەکانی GLP-2 inhibitor ەکان هەیە نەوعە تازەکان، داپاگلیفلۆزین ئەمە جۆرێکی تازەیە و زۆر زۆر پێشکەوتووە و ئەو شەکرە زیاکان لە میز و فڕیاتە دەرەوە و هەروەها و لە ئەخیرا گەڕێینەوە بۆ ئینسۆلین. جۆری یەکەم تەنها و تەنها ئینسۆلین. جۆری ئەوەی کە دووگیانە ئەبێ ئینسۆلین یان مێتفۆرمین بەکارێنێ تا دوای لەدایکبوونی مناڵەکە و دوای ئەوە چاودێری ئەکرێ بزانین بووە بە درێژخایەن یان نەبووە. جۆری لاوەکیەکەش ئینسۆلین وەرەگرێت یان هەر شتێک وەرەگرێ هەتاوەکو هۆکارەکەی چارەسەر ئەکرێ کە هۆکارەکە چارەسەر کرا بۆ نموونە دەرمانی ستیرۆیدی بەکارهێناوە وازی لێ بێنێ. گرێیەکی هەیە بۆی لاببرێ، بۆ نموونە هەوکردنی پەنکریاسی درێژخایەنە چارەسەر بکرێت، مەشاکلی هۆرمۆنی غودە یان ئەوانی ترە چارەسەر بکرێت شەکرەکەیان نامێنێت. ئەمە جۆری لاوەکیەکە، شەکری لاوەکی. بەس بە شێوەیەکی گشتی دەرمان بە جۆری دووەمی چارەسەر دانێین. ئەگەڕێینەوە بۆ یەکەم، ئەمە لە جۆری دووەمە، جۆری یەکەم ناچارین، ئەوە ئینسۆلین نییە. جۆری دووەم دەرمانەکە دووەمە چارەسەر ستایلی ژیان خۆراک چاککردن ئەمە چارەسەری سەرەکیە لە جۆری دووەمە. باشە دەستەکانت خۆش بێت.